ئازانی فێن بازاڕ دوانی ئازانی پۆلتیک سڵاوتان لێبێ. ئێستا نرخی کارتۆنێک لەم هێلکانی کە لە پشتی منەوەیە دوکاندارەکان بە 60,000 دیناری کردن کە پێشتر بە 45,000 بووە. ئەم گۆڕانە گۆڕانیشی زۆرە لە نرخی هێلکە و لە کارتۆنی هێلکەیە. من بۆ زانیاری زیاتر ئێستا لە لای فرۆشیارێکم بزانم نرخەکان بۆچی گران بووە و هۆکاریم گرانی چییە. قوربان سڵاو لێبێتون کاتت باش. سڵاو لە ئێوەی بەڕێز و بینەرە خۆشەویستەکانیشتان سەرەتا بە خێراتنتان دەکەم بە ناوی شیرەمەنی هەورامانەوە لە خزمەتانین. سپاس بۆ جەناب دەوێن پێم بڵێ ئەم کارتۆنە لە هێلکەی سەخۆم باسم کرد پێشتر بە 45,000 بوو. ئێستا بۆچی بووە بە 60,000؟ ئێوە بە 60,000 ئیکڕن بووە گران بووە. ئەم هێلکەیە ئێمە پێشتر ساڵان هێلکەی سپی زیاتر لە تورکیاوە هاو، ئێستا هێلکەی تورکی زۆر کەمیەت. ئەم هێلکەی خۆماڵیە، هێلکەی شارەزوورمانەیە و هێلکەی هێلانەشمانەیە هەردووشیان. خواستێکی زۆری لەسەر لەلایەن هاوڵاتیانەوە، هەروەها کە ئێمەش لەلایەن جومە فرۆشەکانەوە داوایەکەن بۆمان بهێنن، ڕۆژانە نرخەکەی بەرەوسەر ڕوا. تەقریبەن پێش مانگێک لەمە پێشێمە هێلکە کارتۆنێک بە 45,000مان کڕی، ئێستا سەر و 60,000یشە. بۆ ئێمەش ئیسفادەیەکی کەم بۆتەوە و هەروەها مناقەشەیەکیش دروزە بێت لەبینی ئێم و کڕیارانە بەهۆی بەرزبوونەوەی نرخەکەی. واتە خواستی زۆر لەسەر ئەم هێلکە خۆماڵیە وای کردووە کە نرخەکەی بەرز بێتەوە. بەڵێ بالفعل وایە تەواو فرۆشە کریالیش کێت ڕەنگەوە بزانێ ئێوە نرخەکەی نابەز کردووە. کریالیش کێت و ئازانێ ئێمە هۆکارەکەین کە ئێمە هۆکارەکەی نین ئەگەر بەدەست ئێمە بێحەزەکەین دەدانێ بێن بە 1000 دینار. پێم بڵێ دائیمەن ئێمە باس لە بەرهەمی خارجیەکەین، بەرهەمی بیانییەکەین کە یەتە ناو هەرێم و خراپیشە. ئەم هێلکە کوردیە تا چەند بەبراورد بە هێلکە تورکیەکە باشترە لەڕووی هەمەوەی کە خاوەڵتیان جۆرێک لە گومانیان هەیە بەرامبەر بە شەبیانەکان؟ ئەم هێلکە خۆماڵیە چۆنە؟ لە ڕووی تامەوە خۆشترە، لە ڕووی زەردێنەوە زەردێنەکەی تۆختترە، بەڵام لە ڕووی نرخەکەیەوە گرانیەکی دروست کردووە لە بازاڕە کە نایەڵێ ئەو هێلکەی تر داخڵ بێت. یعنی ساڵان هێلکەی تورکی تەبەقێک هەر بە 4,000 بوو، ئێستا ئەم هێلکەی ئێمە ناچارین تەبەقێک بێن بە 5 جونی. بە حوکمی ئەوەی زەرینەکەشی خۆماڵیە سپیەنەکەی زوو ئەشکێت، هێلکەکە شکاوی زۆر تێیەکەوێ. ئەوێ هۆکارەکەی. هۆکاری شکاوەکە چییە؟ هی بارکردن و گواستنەوەکەیەتی یا خود هەر بەشکاوی هاتووە؟ نا، ڕەنگە یا بارکردن بێ یان پچووکی سێتەکەی بێ هێلکەکە گەورەتر بێ لە ناویا، یان ئەگەری هەیە بە تازەی تێکرێت ڕق نەبێت. یاعنی چۆنەڵی هێلکەکە باش گرانبوونی سپێمەنیەکان، گرانبوونی هێلکە خواست لەسەر بازاڕ دروست ناکات کەم بێتەوە لە کومی کە ڕەنگە موچە و گرفتی داراییش هەندەجار هۆکارە. هەر هەمووی هۆکارە، دواکەوتنی موچەش هۆکارە. ئێمە کریاری زۆر ڕۆمانتیەکات حەزەکاشتی زیاتر بەرێ بە حوکمەوەی کە موچەکەی دواکەوتووە. یان ئەڵێ بمەنێ کاتێکی تر پارەکەیتان بوێنم، یان ئەڵێ ئەوەیان واز لێبێن هەر ئەم دوانەم بەسە، هەر ئەم دانێم بەسە. ئەوانە هەر هەمووی هۆکارن لەسەر نرخی شتەکان.